دیاکۆ قوربەستە بۆ وا لە هاتووە دیاکۆ بانگەکەم دیاکۆ بۆ وا لە خۆت کرد دیاکۆ نەمگوتمە چۆ دیاکۆ بۆ قوربەستە دیاکۆ بۆ وات کرد لە خۆت نەمگوتمە چۆ تەلەفۆن دەکەم بۆ دکتۆر ئێستا با تەلەفۆن وەرە دانچە دیاکۆ سەیرێکی خۆت کاخراوە چۆن دانیشم واز بینە سارە هەندێکم لەو نامردەیدا دەستت خۆش بێ و چاوی دەرێ بەس پێم بڵێ باوکتات بۆ لا چیتان کرد بابم هات بەس بابم چ دەکە سارە چ بکە بابم کە ئەوە واز نێنیە من چ بکەم ئەوە ژیانەمە تێیدانیا تەمەشا حاڵم کە سارە بمبینە تەمەشا ڕوخسارم کە سارە دەڕۆم تەلەفۆن دەکەم وەرە دانیشە بڕۆ لێرە دانیشە دیش پێتە چی سارە شتەکەی دەمێ پێت بڵێن چی پێم بڵێ چی بووە خدا هێزم پێ بدەی خدا جورئەتم پێ بدەی ئاخر بابە ئەو ڕێگا بوو دادنا دیاکۆ ئەو بیر لە چی دەکەیەوە دەی دڵم تەقی سارە دەمەوێت لێ جیا ببمەوە لەم جیا دەبیەوە ها بەڵێ لە دایکی منداڵەکەت سارە ئەو نامردە واز لەمە نانی سارە ئەو بێشەرەفە واز لەمە نانی سارە ئەوە ژیانەمە تێیداینا بیری لە کلارا کردوتەوە کوبیری لێ ناکەمەوە سارە کوبیر لە کلارای ناکەمەوە سارە کوبیر لێ ناکەمەوە